سڵاوتان لێبێت، چۆنن مناڵە ئازیزەکانی هاوڕێم؟ هیوادارم کە زۆر زۆر باش بن. من زۆر باشم لەبەرئەوەی کە توانیومە جارێکی تر بگەڕێمەوە بۆ لای ئێوەی ئازیز بۆی کە وێنەتان بۆ دروست بکەم، هەروەها کاری دەستی جوانتان پێشکەش بکەم. ئەنجا بۆ وێنەی ئەم جارە من وێنەی هەنگێک دروست دەکەم، مێش هەنگ یاخود هەنگ. ئینجا ئەم هەنگەی من بە بچووکی دروستی ئەکەم و زۆر بە جوانی لەسەر کاغەزێکی ڕەنگی سپی بێگومان وەکو هەموو جارێک دروستی ئەکەم. ئینجا وازانن کە مێش هەنگ یاخود هەنگ تەنها دوو ڕەنگە، ئەویش زەرد لەگەڵ ڕەش. ئینجا با من ڕەنگەکانیشم دانێم، ئەم زەردە تۆخە هەڵبژێرم. بێگومان پێویستم بە ماجیکێکی ڕەنگی ڕەش ئەبێت وەکو هەموو جارێک، پێنووسەکەم بیر ناچێت. با دەست کەین بە کێشانی هەنگەکەمان. لە بەشی ناوەڕاستی پەڕەکەمەوە دەست پێ ئەکەم، ئەنجا هەنگێکی بچووکی جوان دروست ئەکەم. سەرەتا چی ئەکەم؟ پێویستم بە بازنەیەکە لە بەشی ناوەڕاستەوە بەم شێوازە. ئەمە بازنەیەک بوو کە کێشام. ئەنجا کە بازنەکەم کێشا لە بەشی خوارەوەی بازنەکەوە ئەمەشم بۆ بکێشن ئێوە زیرەکانە، ئەمە ئەبێت بە لاشەی هەنگەکە. بێگومان دوایی ئەم هێڵە زیادانە هەمووی لا ئەبەین. ئەنجا لێرەوە لەم بەشەوە باڵی مێشهەنگەکەم دروستەکەم بەم شێوازە دوو باڵی بۆ دروست دەکەم. ئەنجا لێرەوە شاخەکانی دروست دەکەم. ئەمە بە شێوەیەکی گشتی شێوەی هەنگەکە بوو. ئەنجا بە ماجیکە ڕەنگە ڕەشەکەم هەموو هێڵەکان دووبارە تۆخەکەمەوە. ئەنجا ئەمە کە شێوەکەیم تەواو کرد، لێرەیە ئەم بەشەی ئێرەی بەش بەش بەم شێوازە جیا ئەکەمەوانێ بۆی کە دوایی ڕەنگی ڕەش و زەردی بۆ بەکاربێنم. ئەنجا ئەم هێڵە زیادانە وەکو هەموو جارێک ئەسڕینەوە و لای ئەبەین. ئەمە هەموو هێڵە زیادەکان بوو کە پێویستمان پێی نەماوە و لای ئەبەین. ئەنجا بەم ڕەنگە زەردە، ڕەنگی زەردی زۆر جوانی تریشم لەلایە، ئەتوانم تێکەڵی بکەم. بۆ نمونە ئەم ڕەنگە زەردە تۆخە ئەتوانم هەردووکیان بەیەکەوە بەکار بێنم. ئەنجا دەست دەکەین بە ڕەنگکردن ئەم بەشانەی ئێرە، ئەم بەشە فراوانانە هەمووی بە ڕەنگی زەرد پڕەکەمەوە بەم شێوەیە. بەم شێوەیە ڕەنگی زەرد جوان جوان هەموو بەشە سپیەکانی پێ پڕەکەمەوە. ئەنجا هەر بەم ڕەنگە زەردە دەموچاوەکەشی بۆ ڕەنگەکەم بەڵام بە کاڵی واتە ڕەنگە زەردەکەم بە تۆخی لێرەیە بەکار ناهێنم هەر بەم شێوازە بە کاڵی بەشی ئەو بازنەی کە دروستمان کردبوو کە ئەبێ بە دەموچاوەکەی ڕەنگەکەی. لێرەیە جوان جوان ئەم بەشە هەمووی بە ڕەنگی زەرد پڕەکەینەوە. ئەم ڕەنگە زەردە پرتەقاڵیە زەردە پرتەقاڵینە ئەم زەردە تۆخەی کە بەلای پرتەقاڵیە ئەڕوا شێوەکەی ببینن جیاوازیەکەی ئەمەیان زەردەکە بوو کاڵەکە ئەمەیان زەردە تۆخەکە بوو کە بەلای پرتەقاڵیە ئەڕوا باڵەکانی پێ ڕەنگەکەم بەم شێوەیە. لێرەیا ئەم ڕەنگە ئەگەر سەرنجی بەن زەردێکی تۆخی هەیە کە ڕەنگەکەی لە پرتەقاڵیشەوە نزیکە. هەردوو باڵەکەی بەم ڕەنگە پڕەکەمەوە. کە ئەمەشمان تەواو کرد بە ماجیکە ڕەنگە ڕەشەکە ئەم بەشانەی ئێرە کە بە سپێتی بەجێمان هێشتبوو بە ڕەنگی ڕەش پڕیەکەینەوە. بەم شێوەیە. ئینجا لێرە شاتوان وەکو دەستێک ئاوا ئەمەی بۆ دروستکەن ئینجا کۆتا بەشکە ماومانە دەموچاوێتی بێگومان تەنها دەموچاوێکی سادەی بەم شێوازەی بۆ دروستەکەین بۆی کە جوانی مێشەنگەکەمان نەشارێتەوە بینیتان کە چەند بە ئاسانی بە دوو ڕەنگ زەرد و ڕەش توانیمان وێنەی هەنگێکی زۆر جوان بکێشین ئینجا ئەمە وێنەی ئەم جارەم بوو کە بەم شێوەیە کۆتایی هاو لەگەڵما بن ئەچینە لای بڕگەی دووەمان کە کاری دەستیە و کارێکی دەستی زۆر جوانیش دروست دەکەین با بڕۆین. سڵاوتان لێبێ گەڕامەوە لاتان لە بڕگەی دووەمە بڕگەی دووەمیشم وەکو هەموو جارێک کاری دەستیە ئەنجا من ئەم کەرەستانەم پێشتر بۆ ئێوە ئامادە کردووە، کاغەزێکی ڕەنگی پرتەقاڵیم پێویستە کە شێوەکەی چوارگۆشە بێ، هەروەها ئەم پارچە سەوزەشم پێویستە کە بەم شێوازە بڕیومە بە شێوەی باریک باریک واتە تاڵەکانی باریک بێت، پێویست ناکات زۆر گەورە بێ، ئەمیش تەنها چوارگۆشەیەکی لەم شێوەیە بچووک بێت بۆ ئیشەکەی ئێمە ئەوەنە بەسە، ئەنجا توانن بە ئارەزووی خۆتان گەورەتر بێ یاوەخود بچووکتر. بەڵام من بۆ ئەم کارە دەستی ئێستام ئەم شێوازەم هەڵبژاردووە کە چوارگۆشەکەی بچووکترە. ئەنجا ئێستا بەمانە چی دروست دەکەین؟ بێگومان پێویستمان بە کەتیرەشە بێ بەمانە گێزەرێک دروست دەکەین. ئەنجا ئێستا پێتان ئەڵێم کە چی ئەکەین. سەرەتا ئەم کاغەزە پرتەقاڵەی کە هەمانە پێویستەکە بەم شێوەیە لوولی بکەین بۆ ناوەوە. بەم شێوەیە هەتاوەکو شێوازێکی لەم جۆرەی لێ دەرئەچێت بینیتان کە چۆن لولمان کرد بەم شێوازە بەشی خوارەوەی ئەگرن لە لای ڕاست و لە لای چەپەوە پاشان بۆ ناوەوە بەم شێوازە لولیەکەن. ئینجا کە ئەمەتان لول کرد هەوڵبەن بچووکی بکەنەوە، واتە بە باریک بێت بەم شێوازە لە بەشی ناوەوە توانن باریکی بکەنەوە و ئینجا کەتیرەی بۆ بەکارێنین بۆ ئەوەی کە بە باشی بەیەکەوە بنووسێ. ئینجا کەتیرە بەکارێنم لێرەیە. ئەمانە جوان جوان بەیەکەوە ئەنووسێنم. پاشان کە ئەمانە بەیەکەوە نووسا پێویستم بە مقەستێکە بێ کە ئەم بەشەی سەرەوەی بەم شێوازە ببڕم. پێویستمان بەم بەشە نابێت لێرە ئەوەی کە پێویستمانە ئەم بەشەیە کە ماوە ئەو زیادانەی لێ ئەکەینەوە ئەجا وەکو هەموو جارێک چاوەڕێ بین بۆی کە کەتیرەکە بە باشی وەیەکەوە بنووسێ ئەجا دواتر ئەم بەشە سەوزەی کە هەمانە بە بەکارهێنانی ئەم ڕاستەیە هەمووی لول ئەکەین. پێشتر ئەم شێوازەمان بەکار هێناوە و پێم وتون کە چۆن بەکاری ئەهێنن، بەم ڕاستەیە هەموو ئەم پارچانە بەم شێوازە لول بکەن. بەم شێوەیە کە هەمووی بەم شێوازە لول بوو ئەجا بە کەتیرەیەک ئەمیش لول ئەکەین بۆ ناوە واتە پێویستەکە کە ئەو لولانە بۆ بەشی دەرەوە بێت بەم شێوازە. ئەمیش پێکەوە نووسێنی. ئەجا چاوەڕێ بین هەتاوەکو ئەمیش بە باشی پێکەوە نووسێن جا هەست لێرە هەتاوەکو ئەو وشکە بێتەوە توان ئەو تاڵانەی کە باش لول نەبووە دووبارە ڕاستەکەی لێبەنەوە بۆ ئەوەی کە بە جوانی لول ببێ. ئەنجا لێرە چی ئەکەین ئەم بەشە سەوزەی کە هەمانە لەگەڵ ئەم بەشە پرتەقاڵیەیە بەم شێوازە پێکەوەی ئەنووسێنین ئەنجا ئێستا لێرەوە کەتیرە بەکارێنین دووبارە. بەم شێوەیە لە بەشی دواوەشی ئەتوانن کەتیرە ئەتوانن بە دوو شێواز ئەم گێزارە دروست بکەین بەم شێوازە توانین بەیەکەوەی بنووسێنین هەردوو بەشەکەی پێشەوە و دواوەی ئەشتوانین هەر بەم شێوازە بیهێڵینەوە بەڵام من لێرەیە هەردوو بەشەکە پێکەوە نووسێنم. لێرەیە ئەو ڕاستەی کە بەکارمان هێنا هەموو ئەو بەشە باریکانەی کە لەسەر ئەم وەرەقە سەوزە دیاریمان کردبوو بەم شێوازە لول لول بوو بوو زۆر بە جوانی ئنجا ئەوازانن کە لە سەر گێزەر کۆمەڵێک هێڵ هەیە توانین ئەم هێڵانەش بە ماجیکێکی ڕەنگی ڕەش لێرە دیاری بکەین ئەشتوانین توانین دەموچایەکیشی بۆ دروستکەین گێزەرێکی دڵخۆش و دەم بە پێکەنینمان هەیە. لێرەیا چەند هێڵێکی بچووک دروست دەکەین بەم شێوازە. ئەمە شێوازی دروستکردنی شێوەی گێزەرێک بوو. بە بەکارهێنانی کاغەزێکی ڕەنگی پرتەقاڵی و هەروەها سەوز، هەروەها کەتیرە و ماجیکێک. ئەمە شێوەی گێزەرێک بوو کە دروستمان کرد. بێگومان ئەم کاغەزانە بە ڕاستە لولی ئەکەین هەموو جارێک بۆ هەموو ئەو کارە دەستیانەی کە هەمانە و پێویستمان پێیەتی. ئەنجا هیوادارم کە لەگەڵ منە ئەمەتان دروست کردبێتەوە و ئەگەریش نەتانتوانی لەگەڵ منە دووبارەی بکەنەوە توانن لە یوتوبی channel ی کوردسات Kids ئەم بەرنامەیە سەیر بکەن و بەرنامەکانی ڕابردووش دووبارە سەیر بکەنەوە و وێنە و کارە دەستیەکان دووبارە لەگەڵ منە دروست بکەنەوە. ئینجا منە تا بەرنامەیەکی تر ئێوە بەخوای گەورە ئەسپێرم و کە هیوادارم هەمیشە زۆر زۆر باش بن و خواتان لەگەڵ بێ.